الحمد لله رب العالمين الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين. ئیماندارانی بەڕێز، خۆشەویستانم موسڵمانان، الحمد لله، حەمد و شوکر و سەنا بۆ خوای گەورە کە گەیشتینە ئەو مانگە پڕ بەرەکەتەی، ئەو مانگە خێر و خۆشی، ئەو مانگەی کە خوای گەورە لە قورئاندا ناوی هێناوە و لەبەر بەرەکەتی و پیرۆزی و خێر و خۆشی ئەو مانگە. ئیماندارانی بەڕێز، با بەیەکەوە گوێبیستی فەزل و خێر و گەورەی مانگی ڕەمەزانی برانی بەڕێز، ئازیزان و خۆشەویستانم. خوای گەورە لە قورئانی پیرۆز دەفەرموێتن: یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. ئەو مانگە ئەوەیە کە خوای گەورە ڕۆژووی تێدا واجب کردووە. دەفەرموێ: ئەی ئەو کەسانە ئیمانتان هیناوە، کتب علیکم الصیام، فەرزم کردی لەسەر ئێوە ڕۆژووی مانگی ڕەمەزان، کەما کوتب علی الذین من قبلکم لعلکم تتقون، هەروەکو لەسەر ملەتانی ئیسلامی پێش ئێوەش فەرز واجم کردیە کەوا بۆی لە خوای گەورە بترسن، بۆی پێ لە خوای گەورە بترسن. لەبەر ئینسان کە بەڕۆژوو دەبی لە ترسی خوای گەورە بەڕۆژووە، لەبەر ئەمر فەرمانی خوای گەورە بەڕۆژووە. بۆیە فەرمانی خوای گەورە کە ئینسان بەڕۆژوو بێت. ئیماندارانی بەڕێز، ئەو مانگە کەوا گوڵمان یعنی تۆ بەڕۆژوو دەبێ، تۆ ئەمر و فەرمانی خوای گەورەت جێبەجێ کردووە کە خوای گەورە بە ئیماندار بانگت دەکات، دەفەرموێتن: یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. و هەروە ئازیزان و خۆشەویستانم، ئەو مانگە ئەو مانگە کەوا قورئانی پیرۆزی تێدا دابەزیوە. بۆیە خوای گەورە دەفەرموێتن: شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه. بەلێ، مانگی ڕەمەزان ئەو مانگە کەوا قورئانی پیرۆزی تێدا دابەزیە و نازل بووە، هاتە خوار لای خوای گەورە جل جلال. و هەروەها با بزانین کە کتوبە ئاسمانیەکان هەموو لە مانگی ڕەمەزان لە بۆ پێغەمبەران دابەزیون، یعنی وەحی خوای گەورە هەموو لە مانگی ڕەمەزان دابەزین بۆ پێغەمبەران، بەتایبەتی ئولولعەزمەکان و کتابە گەورەکان. تەورات لە ڕەمەزان دابەزیوە، تەوراتیش هەر قورئان و کەلامی خوا. ئینجیل لە مانگی ڕەمەزان دابەزیوە، صحف ئیبراهیم، زەبور، قورئان هەمووان لە مانگی ڕەمەزان دابەزین برانی بەڕێز. بۆیە فەزل و گەورەی زۆرە کە بەهۆی ئەوەی ئینسان کەوا لە دەست خۆی نەداتن ئەو مانگە دەست بە قورئانەوە بگریت، چونکە جبریل عەلەیهی سەلات وەسەلام هەموو مانگی ڕەمەزان دەهاتە خوار، لەگەر پێغەمبەر صلی اللە علیە وسلم دراسەی قورئانیان دەکرد. پێغەمبەر صلی اللە علیە وسلم قورئانی دووبارە دەکردەوە، جبریش علیە الصلوة والسلام گوێ لێ ڕادەگرت، بۆی ڕاست دەکردەوە بە بیری دینەوە ئەگەر شتێک هەبووە. ئازان و ئیمانداران، ڕۆژووی ڕەمەزان فەزڵ گەورەکەی ئەوە کەوا ڕکنێکە لە ڕکنەکانی ئیمان، ڕوکنێکە ڕوکنەکانی ئیسلام، کە پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمووتن: بنی الاسلام علی خمس، ئیسلام لەسەر پێنج دنگە بینا کرایە، لەسەر پێنج ستون بینا کرایە. یەکەم لەوانە شهادەتی ان لا اله الا الله، شهادەت ئینان بە خوای گەورە کە هیچ ئیلاهێک نییە ئیسان بپەرستێت، جۆرە پەرستنێک بۆ ئیلاهێک بکات الا الله، الا اللە نەبێت. ئەوە اللەیە کەوا منی دروست کردووە و بەڕێوەشم دەباتن و ڕزق و ڕۆزیشم دەدات. وأن محمد رسول الله صلى الله عليه وسلم. و بەشی دووەمی بناغەی ئیسلامەتی، بنچینەی ئیسلامەتی لە ڕوکنی یەکەم ئەوە کەوا. ئیمانم بە پێغەمبەر بێ صلی اللە علیە وسلم کە پێغەمبەر صلی اللە علیە وسلم قاصدی خوای گەورە جل جلال. کە پێغەمبەر صلی اللە علیە وسلم نوێنەری خوای گەورە یاسا و دەستور و قانون و نیزامی خوای گەورە بۆ مرۆڤایەتی بۆ بەشەری ناوی سەر ڕووی ئەرزە. و هەروە ڕکنێکی تر و ئیقام الصلاة و بڕۆژوو و نوێژ ئەنجامدان نوێژکردن هەر پێنج نوێژە فەرزەکان واجبە ئینسان ئەنجام بدات. و ئیتاء الزکاة و هەروەها دانی زەکاتی ماڵی رب العالمین کەوا ماڵت گەیشتە حەدی زەکات دەبی نصابی لێ دەرکەی و زکاتی لێ دەرکەی. و حج البیت و هەروەها حەجکردنی ماڵی خوای گەورە خوای گەورە بە قسمەت هەموو لایەک بکات کەوا ئەگە هات و بتوانی لایەنی جسمی لایەنی مادی و لایەنی ئەمنیەتی بۆت گونجا ئەو کاتە لەسەر واجبە بچی حەج حەجی ماڵی خوای گەورە بکای ئەنجام بدەی و هەروەها وصوم رمضان و هەروەها بە ڕۆژووبوونی مانگی ڕەمەزان و گرتنی مانگی ڕەمەزان کەواتە مانگی ڕەمەزان بەڕۆژووبوونی مانگی ڕەمەزان بنچینەیەک و بناغەیەکە لە بنچینە و بناغەکانی ئیسلامەتی کە لەسەر ئاوا کرا بینا کرا. و هەروەها پێغەمبەرمان صلی الله علیه وسلم لە حەدیثێکی تردا دەفەرموویتن من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. هەر کەسێک مانگی ڕەمەزان بە ڕۆژوو بێ بە ئیمانەوە بە ئیمانێکی پاک و خاوێن و بێ خەوش وا لەسەر خۆش حیسابێکە خوای گەورە بۆی حیساب دەکاتن ئەجر پاداشتی دەداتەوە غفر له ما تقدم من ذنبه. خوای گەورە لە هەموو تاوانەکانی خۆش دەبێ ئەو تاوانەی کەوا پێشتری ئەنجام داوە. کەواتە بەڕۆژووبوونی ڕەمەزان هۆکارە بۆ ڕەشبوونەوەی تاوانەکان، بۆ لێخۆشبوونی تاوانەکان. وە لە حەدیسێکی ترا پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێتن، خوای گەورە دەفەرموێ کە حەدیسێکی قودسیە دەفەرموێتن، كل عمل ابن آدم له إلا الصيام. هەموو کار و کردەوەیەک و عەمەلێک ئادەم کە ئەنجامی دەدا لە بۆ خۆیەتی، لە بۆ نەفسی خۆیەتی. الا الصیام تەنیا ڕۆژوو نەبێتن فانه لی وانا اجزی به ڕۆژوو لە بۆ منە و ئەمن جەزا و پاداشتی ئەو ڕۆژووەی دەدەمەوە کە لەبەر خاتری من دەگریت. والصیام جنة لەبەر ڕۆژوو قەڵغانە، پەرژینە، دەتپارێزێ لە هەموو شتە ناشەرعیەکان و ناڕەوایەکان و شتە خەرابەکان و شەهوەت و شوبهات و فإذا كان صوم فإذا كان يوم صوم أحدكم فلا يرفث ولا يسخب ولا يجهل. جا گەر یەکێک لەوە بەڕۆژوو بوو مادام بەڕۆژوونە ئاگادار بن جوون نەدەن قسەی ناشرین نەکەن لەغوەی مەکەن. فإن شاتمه أحد أو قاتله فليقل إني صائم مرتين. ئەگەر کەسێک جوونی پێدایان شەڕ لەگەر کردی پێی بفەرموو شەڕت لەگەر ناکەم جوونت پێ نادەم لەبەر من بە ڕۆژووم. یعنی ڕۆژوو ئەوەندە گەورە سەلەبە ڕۆژووی جوونی پێ نادەوە لەبەر ڕۆژە هەرچەند ڕۆژوو جووندان حەرامە گوناحە تاوانە ئینسانی مسلمان عەیفە زمانی پیس بیتن بە جوون. عەیفە نوێژ بەو زمانە بکەی، فاتیحە بەو زمانە بخوێنی، زکر بەو زمانە بکەی و جوونیش بەو زمانە بدەیش. جا ئینسان دەبێ ئاگدار زمانەکان زمانی خۆی بیت. و پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرموێ والذی نفس محمد بیده لخلوف فم الصائم أطيب عند الله يوم القيامة من ريح المسك. فەرمووی، سوێن بەو کەسەی گیانی منی بەدەستە، بۆنی دەمی ڕۆژیگرەکان لە لای خوای گەورە ڕۆژی قیامەت خۆشتر لە بۆنی میسک، لە بۆنی مسک خۆشترە. خوای گەورە ڕۆژی قیامەت ئەوندا ئەو بۆنەی خۆش دەکا ئەو کەسێکەوە بەڕۆژوو بووە. وللصائم فرحتان، جا ئەو کەسانەی کەوا بەڕۆژوونە دوو دڵخۆشیان هەیە، دوو فەرحیان هەیە، یفرحهما، پێیان پێ دڵخۆش دەبن، پێ کەیف خۆش دەبن. اذا افطر فرح بفطره لەو کاتە کەوا فتارەکەی خۆی دەشکێنێت زۆر فەراحە زۆر دڵخۆشە بە فتارەکەی خۆیش. وإذا لقي ربه فرح بصومه وهەروە ئەگەر بگاتە رب العالمین دڵخۆش دەبێ بە ڕۆژەکەی خۆیش. ئەم حەدیسە متفق علیه ئیمامی بخاری و مسلم ئەو حەدیسە بۆمان دەگێرنەوە ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لە هەردووکیان بێت. واز ئازیزان و خۆشەویستانم ئەو کەسەی بەبێ هۆکار بەڕۆژوو نەبێت بەبێ سەبەب بە ئەنقەست ڕۆژووەکەی خۆی بخواتن بەڕاستی کەسێکی غاینە غاینە لەگەر خوای گەورە. کەسێکی ئیمان زەعیفە، کەسێکە کەوا تروسکایی ئیمان زۆر بە دەگمەن لەناو دڵیدا هەبێت، لەناو عەقلیدا هەبێت. ئەگەر عەقڵەکەی خۆی، شعورەکەی خۆی، دڵەکەی خۆی دەداتە بە خوای گەورە بە ڕۆژوو بوون. بەڵام کەسێک کە بە بێ هۆدا بە ڕۆژوو نەبێتن، بەبێ هۆ، بەبێ سەبەب، بەڕاستی تاوانبارە گوناحبارە غاینە لەگەر خوای گەورە عەیفە کەسێک بڵێت مسوڵمانم بەڕۆژوو نەبێت نوێژ نەکات ئەو کەسێک کەوا نوێژ نەکا خۆی بە مسوڵمان دەنە کەسێکی غاینە لەگەر خوای گەورە ئەو کەسەی بەڕۆژوو نەبێت توانای ڕۆژووگرتنی هەیە بۆ خوای گەورە بەڕۆژوو نەبێت کەسی غاینە لەگەر خوای گەورە جل جلال. بەلێ سالی کوڕی سعید ڕەزا و ڕەحمەتی خوای گەورە لێ بی فەرمووی ئین پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی إن في الجنة بابا يقال له الريان يدخل منه الصائمون يوم القيامة. فەرمووی لە بەهەشتا بابێک هەیە دەرگەیەک هەیە کە ناوی ئەو دەرگایە ڕەیانە پێ دەڵێن ڕەیان. ئەوەی کە بەم دەرگایە دەدەشتو ژوورێ بەس ئەوانەن کەوا بە ڕۆژوونە ڕۆژووگرەکانن. ئەی ئیمانداران ئەی برا و خوشکانی ئیمانداران ئەوانەی بە ڕۆژوون دەرگایەکتان هەیە لە ڕۆژی قیامەت کە تۆی ڕۆژی گەر بەس بەو دەرگا تۆ تێڕادەشێ ژوور تۆ بەم دەرگا داخلی بەهەشت دەبێت کە ناوی دەرگاکە دەرگای ڕەیانە دەرگای ڕۆژگرەکانە. لا يدخل منه احد غيرهم کەسی تر توانای نییە بەو دەرگادا بچیتە ژوورێ بچتە ناو بەهەشتا. یقال لە ڕۆژی قیامەت بانگ دەکرێت و دەگوترێت ئەین الصائمون کا ئەوانەی بە ڕۆژوو بوون. فيقوم لا يدخل منه أحد غيرهم فإذا دخلوا أغلق فلم يدخل منه أحد. جا هەر دەسم بەم دەرگا دەچنە ژوورێ هیچ کەسێک تر ناچنە ژوورێ بەم دەرگا ئیلا ئەوانە نەبن کەوا بە ڕۆژوو بن بە ڕۆژوو بوونە لە دنیا ڕۆژووان گرتووە بۆ خوای گەورە. وە کاتێ داخل دەبن بەم دەرگا دەچنە ناو بەهەشت دەگرێ دەگیرێت ئەم دەرگا قەپات دەگرێت بۆ کەس ناکرێتەوە. ئەم حەدیسە حەدیسێکی سەحیحە کە ئیمامی بوخاری و موسلم بۆمان دەنێن لە سەحیحەکانی خۆیاندا ڕەزا و ڕەحمەتی خوای گەورەیان لێ بیت. و ئازیزان و خۆشەویستانم ئەو مانگە پڕ خێر و بەرەکەتە ئەوەیە کەوا پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرموێتن اذا جاء رمضان ئەگەر مانگی ڕەمەزان هات فتحت ابواب الجنة دەرگاکانی بەهەشت هەموو دەکرێنەوە دەخرێنە سەر پشت بۆ ئیمانداران بۆ مسلمانان بۆ تەقواداران بۆ ئەو کەسانەی کەوا غاین نین لەگەر خوای گەورەدا کەوا ڕۆژوو نەگرن بەڵکم بەڵکو بە ڕۆژوون. وغلقت ابواب النار و دەرگاکانی جەهەنەم هەموو قەپات دەکرێت هەموو دادەخرێت لەسەر ئیمانداران تەقواداران مسلمانان چونکە بەڕۆژووە لەو مانگەدا ئینسان بمرێتن دەرگای جەهەنەم داخراوە خوای گەورە بۆ ئەوەی ئیمانداران تووشی دەرگای جەهەنەمی هەموو دەرگاکان سەر دادەخا. وصفدت الشیاطین و هەروەها جن و شیاطینە شەیطانە کان هەمووان قۆڵبەست کراون مەگەر ئەو کەسە کە خۆی شەیاتینەکانی خۆی جنەکانی خۆی بکاتەوە. واللە ئەو کەسەی بە ڕۆژوو نویە ڕۆژوو ناگرێت. ئەمە بە خۆی لە خۆی کردووە عەبدی شەیتان، عەبدی هەوا و نەفسی خۆی و خۆی تەسمیری شەیتانەکانی خۆی کردووە. هەر کەسێکتان دی بە ڕۆژوو نیە بزانن کە ئەو کەسە کەسێکە کەوا شەیتانەکانی بەرەلا کرا، قۆڵبەست نەکراینە، لەبەرئەوەی خۆی هاوکار بووە بۆی شەیتانەکان بکرێنەوە. ئەو کەسانە کە بە تەقوان ئەهلی تەقوان شەیاتینەکان قۆڵبەست دەکرێن، مەگەر کەسێک بە خۆی شەیتانەکانی خۆی بکاتەوە ببێتە سەبەب شەیتانەکان بکرێنەوە دەستیان بکرێتەوە. و هەروەها پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمووتن فتحت ابواب الرحمە و دەرگاکانی ڕەحمەتی خوای گەورە هەموو لە مانگی ڕەمەزان دەکرێنەوە وغلقت ابواب جهنم و دەرگاکانی جەهەنەم هەموو دادەخرێن قەپات دەکرێن وسلسلة الشیاطین و شەیاتینەکانی شەیاتین و جناکانیش هەموو قولبەست دەکرێت مەگەر کەسێک بەخۆی بکاتەوە. بەڵام با بترسە ئەو کەسەی کە گوناه دەکات تاوان دەکات کە شەیاتینەکانی بەدەستی خۆی کردبنەوە. ئەو کەسەی بەڕۆژوو نیە، ئەو کەسەی جوین دەدا، ئەو کەسەی ئەو خوشکە بەڕێزەی کەوا حیجابی تەواو نیە، لیباسی تەواو نیە، دەبی لە خۆ بترسن برانی بەڕێز. پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمووتن إن لله في كل يوم عتقاء من النار في شهر رمضان. خوای پەروەردگار لە هەموو شەو و ڕۆژێکی مانگی ڕەمەزان چەندەها کەس ڕزگار دەکات لە ئاگر. ئای لەو مژدە خۆشە لە هەموو شەو و ڕۆژێک کۆمەلێک ئیماندار مسوڵمان خوای گەورە لە ڕەمەزان عەفو ئازاد دەکات و ڕزگار دەکات لە ئاگری جەهەنەم. وإن لكل مسلم دعوة يدعو بها فيستجاب له. هەروەها بۆ هەموو مسوڵمانێکیش پاڕانەوەیەک هەیە تێدا بپاڕێتەوە و وەلام بدرێتەوە. کەواتە چەند خۆشە برانی بەڕێز یەک لە مانگی ڕەمەزان خوای گەورە کۆمەلێک ئیماندار لە هەموو ڕۆژەها هەموو ڕۆژی کۆمەلێک ئیماندار لە ئاگری جەهەنەم ڕزگار دەکات و قورتار دەکات نا عەفو ئازاد دەکات و هەموو ڕۆژێک ئینسانی مسلمان دوعایەکی تێدا قبولە کە دوعا بکات ئەو دوعا لای خوای گەورە قبولە. چەند گەورە ئەو مانگە، چەند گەورە بەڕۆژووبوونی ڕۆژی ڕۆژەکانی مانگی ڕەمەزان برانی بەڕێز ئازان و خۆشەویستانم. جا ئەو مانگە ئەوەندە گەورە برانی بەڕێز کە پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرموێتن ما من عبد يصوم يوما في سبيل الله إلا باعد الله بذلك وجهه عن النار سبعين خريفا. إمام بخاري ومسلم بحديث ما دێنێ دەفەرموێتن نییە بەندەیەک لە بەندەکانی خوای گەورە کە ڕۆژێک بەس ڕۆژێک لەبەر خاتری خوای گەورە بەڕۆژوو بن، بەس ڕۆژێک لەبەر خاتری خوای گەورە بەڕۆژوو بن، خوای گەورە ڕێگای 70 پایز یعنی 70 ساڵ ئاگری جەهەنەم لێ دوور دەخاتەوە. ئەمە ڕۆژووی سوننەتە. ڕۆژووی سوننەت لەبۆ خوای گەورە بگری دووشەم و پێنجشەمان، 13 و 14 و 15 مانگی ناوەندی مانگی ئاسمان، عەرەفە، تاسوعا و عاشورا، بەر ڕۆژێک بە ڕۆژوو بی لەبۆ خاتری خوای گەورە ڕۆژووی سوننەت ڕێگای 70 ساڵ ئاگر لێت دوور دەخرێتەوە. ئەی ئەگەر ڕۆژی ڕەمەزان کە واجبە بە ڕۆژوو بێ دەبی چەند خێر بی برانی بەڕێز، دەبی چەند ئاگری جەهەنەم لێ دوور بخرێتەوە. بەرە ئیمانداران ئازان و خۆشەویستانم، ئەو مانگە مانگێک پڕ بەرەکەت لە دەست خۆمان نەدەین، با هەموومان بەیەکەوە نوری ئیمان، نوری تەقوا، نوری نوێژ لە ماڵەکانمان ڕەنگ بداتەوە، ورەت دانەبەزێتن کە دەرگەی مزگەوتەکان داخراون، خۆ دەرگەی تەوبە دانەخراوە، دەرگەی ڕەحمەتی ڕەب العالمین دانەخراوە، دەرگەی ڕەب العالمین دانەخراوە. برانی بەڕێز، هەرچەند ئێمە داواکارین لە حکومەت کەوا پێداچوونەوە بکاتن، کەوا دەرگەی مزگەوتەکانیش بکاتەوە بۆی مسلمانان عیبادەتی خۆیان تێدا ئەنجام بدەن، جمعە و جماعەت و تەراویحی تێدا ئەنجام بدەن، چونکە بەڕاستی مزگەوت لە مەیدانی گومرک و میوە فرۆشتن پیستر و وێرانتر و خراپتر نییە. مەیدانی مێوە ئەنواع میوەی دێتە ئەو میوە هەموو کیمیا کراوە، ئەنواع دەست لەو میوە دەگری لەو سندوقانە دەدرێت، ئەنواع کەسی بیانیش دێتە ئەو مەیدانە ئەو گومرکە. بەڵام کەسی مزگەوت دێت دەست نوێژێکی خاوین، لیباسێکی خاوین، بۆنێکی خاوێن و کەم کەسن، هەرێکەو لە مزگەوت خو مەنتیقەی خۆ دێتە مزگەوتی خۆیش، بەڵام گومرگ مەیدانی میوەجات هەموو کەسێک دێت، کەسێ هەموو ئەوانەی دێن بز ئەغلەبیان هەموو لیباسێکی چلکن پیس لەبەریانە و ئەو میوە کە دێتە دوکان بە سەدان کەس دەستی لێ دەدا. ئێ خۆ مزگەوت لەوەی خاوێنترە ئەولاترە کەوا مزگەوتەکان بکرێنەوە وەکو شوێنە گشتیەکان کەوا دەکرێنەوە. بەڕاستی داواکان لە حکومەت کەوا هەڵە خەلک زەختێک بۆ ئێمە دێنن بۆ مامۆستان، ئێمەش داوا لە حکومەت دەکەین بەڕاستی پێداچوونەوەیەک بکە کە مزگەوتێک شوێنێ و لەو شوێنە نایکەوە ڕێ پێ بدرێتن و بکرێتەوە. نەکە لەلای خوای گەورە توشی گوناح بار بین، ئەگەرنا ئێمە ئامادەین هەموو ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ، وەزارەتی تەندروستی، وەزارەتی ئەوقاف جێبەجێ بکەین و بیانگەینە موسڵمانان، بەڵام لەگەر ئەوەشدا ڕەچاوی ئەوەش دەکەین کە حکومەت هاوکار بێتن و پاڵپشت بێتن، حەتا لە مزگەوتەکانیش بە دەرمان ڕشاندن، بە هاوکاریکردن، هاوکاریکردن ئەو شتانەی کەوا. ئەو پێداویستانەی کەوا تەندروستی پێویستی پێیەتی بۆ خەلک. داواکارم لە خوای گەورە بخواتە نێو جۆکان سیفەتە بەرزەکان ئەو مانگە لێمان قبول کەت، دوعاکانمان قبول کەت، ڕۆژەکانمان قبول کەت، نوێژ و ڕۆژەکانمان و تەراویحەکانمان قبول کەت. خوای گەورە بەرەکەت برژێنە سەر مجەمەعە، سەر وڵاتمان، سەر کوردستانمان، ئەو کارەسانەی دەمان پارێز خوا گیان بیان پارێزە، ئەو کەسان حفزمان دەکە خوا حفزیان کە، ئەو کەسە خوا گیان دژایەتی دینمان بکە یا اللە لەناویان بەی، ئەو کەسەی کەوە زوڵم لە ئێمە و لە دینمان دەکە خوا گیان لە ئێمە دوور بخەوە یا اللە، ئەو کەسەی زوڵم لە مللەتمان دەکا خاکمان دەکا خوا گیان لە ئێمە دوور بخەوە. وصلی اللە علی نبینا محمد وعلی آله وصحبه وسلم.